ئەمڕۆ باسی سیستمی خۆراکی تەندروست دەکەین. دکتۆرە بەیانیت باش، بەخێر بێی. زۆر سپاس. ئەمەوێ خۆت خۆتمان پێ بناسێنی، ناوی سیانی و پسپۆڕیەکەت. زۆر سپاس. من دکتۆرە پروشە شوان، پزیشکی پسپۆڕی خۆراک و کێش، ماستەرم هەیە لە خۆراک لە زانکۆی کارۆلینسکا لە وڵاتی سوید. لێرە چۆن بڵێی ئەو حاڵەتانە حەل ئەکەین کە کێشەی زۆری کێشیان هەیە و هەروەها ئەو کێشە تەندروستیانەی کە بەهۆی قەڵەوی و زۆری کێشەوانێ دروست بووە. زۆر باشە جا ئەمەوێ بە بینەرانی بەڕێز بڵێم کە ئێستا لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە page ی فەرمی کوردسات ڕاستەوخۆ بەرنامەکەمان ئەبین و ئەتوانن کۆمێنتەکانتان پرسیارەکانتان بنووسن، ئێمە ڕاستەخۆ وەڵامتان بۆ وەرەگرین. با لەوە دەست پێ بکەین دکتۆرە، زۆر کەس باسی ئەوە ئەکەن کە کەم ئەخۆن بەڵام هەر قەڵەو ئەبن نەک هەر داشنابەزن. ئەمە ئەشێ هۆکارێکی وەکو نەخۆشی لە پشتەوە بێ یاخود نەخێر بونیادی کەسەکە واهیە یاخود سیستمی خواردنەکەیان زۆر تەندروست نیە. دکتۆر گیان ئەم حاڵەتە زۆر کەس ئەم پرسیارەی هەیە ئەمە ئەکەوێتەوە سەر ئەوەی کە ئایا ئەم شتە بە حاڵەتێکی دوورو درێژە یان تازەیە ئایا حاڵەتێکی دەروونیە یان حاڵەتێکی جەستەییە. ئەتوانی وردی کەیتەوە؟ بەڵێ بە تەئکیدی و هەیە خۆی ئەڵێ کەم ئەخۆم بەڵام ئایا کەم ئەخوا؟ بەراورد بە کێ کەم ئەخوا؟ بەراوەرد بە چ کاتێک کەم ئەخوا؟ هەموو کەسێک زیندەچالاکی لە لەشیا هەیە، metabolism، ئەوەیە کە کارەکانی زیندەچالاکیەکانی لەش لە هەموو شتێکەوە لە هەرسکردن، لە بەکارهێنانی وزە، لە هەزمکردن هەموو شتێک لە لەشا لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازە بە پێی ڕەگەز، بە پێی تەمەن، تەنانەت هەمووی کە لە یەک ماڵان بە پێی جینات ئەمانە جیاوازە. بەڵێ چەنەها نەخۆشی جەستەیی هەیە. کە ئەبنە هۆی ئەوەی کە کێشە بۆ کەسەکە دروست کەن واتە کەم ئەخوات و زۆر زۆر زیا ئەکات کێشی لە چاو خەڵکی ترا ئەمەیان ئەکەوێتەوە سەر جەستەی خۆی کە بە ویراسی ئەو شتەی هەیە کە لە جیناتیایە کە زووتر قەڵەو ئەبن یا metabolism ی خاوترە یان ئەوتا کێشەی هۆرمۆنەکانی هەیە کە ئێستا وەکو زۆرینەی خەڵک ئێستا بۆی وازحە کە تەممەڵی غودە. یان ئەوەتا کێشەی هۆرمۆناتیان هەیە بە تایبەتی هۆرمۆنی ئافرەتان کە زیاتر ئەبێتە هۆی ئەوەی کە چەوریەکان لە چواردەوری ورگ و لە لای دەم و چاوە کۆبێتەوانێ یان ئەوەتا کەسەکە کێشەی کێشەیەکی دەروونی یان خەمۆکی هەیە کە ئەبێتە هۆی ئەوەی کە حاڵەتی سترێس مەسەلەن لە کێشە دەروونیەکانە یان حادیسەیەکی هەیە کە تووشی خەمۆکی بۆ پێی یان ئەوەتا کەم ئەخەوێت یان زۆر قەلەقە لە هەموو ڕوویەکەوە. ئەمە هۆرمۆنی سترێس کۆرتیزۆڵ بەرزەبێتەوە کە نایەڵێ هۆرمۆنەکانی تر بە باشی ئیش کا لەوانە هۆرمۆنی گەشە growth hormone کە ئەمە ڕێژەی چەوری سووتاندن کەم ئەکاتەوانێ و زۆرینەی کات جەستە چۆن بڵێی چەوریەکە خەزن ئەکا. زۆر باشە واتە ئەوەی بەڕێزت باست کرد ئەشێ کەسێک خەمۆکی هەبێ یاخود باری دەروونی زۆر جێگیر نەبێ و قەڵەو بێت؟ بەڵێ ئەکرێ و ئاسانترین ڕێگەش بۆ ئەوەی کە ئەمە چارە بێت ئەوەیە کە دەروونی ئارام بکاتەوە بە هەر ڕێگایەک کە خۆی پێی خۆشە یان ئەوەتا سەردانی پزیشکی دەروونی بکات. ئەوەی کە کەسێک پێشتر باش بوو لە پڕ تووشی قەڵەوی ئەبێت ئەمەیان بە نەخۆشی دانرێ و پێویستی بە پشکنینە یاخود ئەمەشیان هەر پەیوەندی بە خۆراکەوە هەیە؟ تەبعەن ئەمە ئەکەوێتەوە سەر تەمەنەکە بەڵام لە هەموو کاتێکا ئەگەر کەسێک هەستی کرد کێشی لە پڕ زیا ئەکات یان لە پڕ کەم ئەکات بە تەئکیدی ئەبێ سەردانی پزیشک کا. ئینجا حاڵەتێکی تر لەو حاڵەتانەی کە خەڵک زۆر زۆر باسی ئەکا ئەڵێ من ڕێجیمیش ئەکەم ئێستا وا ئێستا ئەوسا باشتر بووم بۆ ڕێجیم بەس ئێستا باش نیم یانی تۆزێکیشە خۆم قەڵەو ئەبم ئەم کەسانە ئەبێ پێش ئەوەی کە دەست کەن بە ڕێجیمی هەر لە خۆوە ئەبێ لە پێشا هۆکاری قەڵەوێکەیان بزانن چونکە زۆر جار کەم خۆری یان غەڵەت کردنی ڕێجیم خۆی لە خۆیا ئەبێتە ئەوەی کە هۆی ئەوەی کە metabolism زیندەچالاکی لەش دابەزێ جەستە وا ئەزانێ کەسەکە خواردنی دەست ناکەوێ لە پڕ لەو خواردنە زۆرەوە هاتۆتە هیچ ناخوا یان یەک ژەم ئەخوا وا ئەزانێ خواردنی دەست ناکەوێ بۆیە تا ئەتوانێ هەموو process ەکانی زیندەچالاکی خاو ئەبنەوانێ لەوانەش جەستە یانی چۆن بڵێی چەوریەکان زیاتر لە خۆی ئەگرێ و کەمتر ئەیسوتێنێ بۆ وزە. باشە کەواتە توانین بڵێین لەش ئەکرێ خۆی ڕابێنێ لەگەڵ ئەو جۆرە خواردنە و ئەو بڕە خواردنەی کە ئەیخۆی؟ بە تەئکیدی، بۆیە هەموو جارێک بە خەڵک ئەڵێین شتێک هەیە شایعە ئەگەر بە مناڵی یاریەکمان ئەکرد تۆپەکە ئاوا هات و ئەگەڕایە پێمانەوە یۆیۆ ئەمە پێی وترێ ڕێجیمی یۆیۆ تۆ لەپڕ لەپڕ لە ماوەی ڕۆژێکا قەرارەی ڕیاز دەستەکەی بە ڕێجیم بە بێ ڕیازە بێ هیچ شتێ دەستەکەی بە ڕێجیم دیسانەوانی هەفتەی داهاتوو تەحەمول ناکەی ئەگەڕێیتەوە چونکە ئەم ڕێجیمە بۆ جەستەی تۆ نابێت بەڵام یەکسەر خۆت مەسەن ڕەفیقێک ئەو ڕێجیمەی کردووە یان ئەو جۆرە پارێزەی کردووە تۆ ئەیکەیت بۆ جسمی تۆ نابێ بۆ حاڵەتی تۆ نابێ بۆ ژینگەی تۆ نابێت. دوای ئەوە یەتە سەر ڕێجیمێکی تر دوای ئەچێتە سەر ڕێجیمێکی تر جسم ئەمە نازانێ ئەبێ بە هێواش هێواش بچینە سەر ڕێجیمەکان و هێواش هێواش لە ڕێجیمەکانیش بینە دەرەوە هەر کاتێ گەینە کێشی بۆ چونکە جەستە شتێکی هەیە پێوتێ adaptation خۆ ڕاهێنان واتە فەترەیەکی زۆر لەسەر جۆرێک بیت و دوای بچیتە سەر جۆرێکی تر جسم ئەوەی پێ قبوڵ نیە. ئەمەوێ پرسیاری ئەوە بکەم ئێستا خەڵک بەشێکیان بە تایبەت ئەوانەی کە ئەیانەوێ قەڵەو نەبن یاخود ئەوانەی کە ئەیانەوێ دابەزن لە شەکری سپی و نان دوورەکەونەوە ئەم دوو شتە بە تەنها کاریگەری تەواوەتی لەسەر دابەزینی کێش ئەکات؟ خۆی ئەگەر سەیری خەڵکی خۆمان بکەیت چونکە زۆرینەی زۆری خواردنەکانمان ئەوەیە بۆیە ئەگەر کە کەسێک شتێکی وا ئەکات زۆر تەندروستە پێش ئەوەی کە بیر لە کێشەکەی بکاتەوە بیر لە تەندروستی خۆی بکاتەوە تەبعەن دابەزینی کێشیش یەکێکە لە تەندروستیە باشەکان بەڵام چونکە خواردنەکانمان زۆرینەی ئەوەیە هەر کە بە لابردنی ئەو حاڵەتە یەکێک لە هۆکارەکانی کێش زیاکردنت نامێنێت ئەگەر کێش ئەگەر کێشەی تریشی هەبێت هەر لە کێشەی هۆرمۆنات و هەر لە کێشەی زۆر خواردن و کالۆری زیاکردن لە خواردنەکانتا و کەمی جوڵە تۆ بەلایەنی کەمەوانێ توانیوتە هۆکارێ لە هۆکارەکان لابەریت تەبعەن ئەمە کەسەکە خۆی پزیشک بە ڕێنمایی پزیشک بیکا باشە بەڵام ئەگەر خۆشی پێشەوەی بێتە لای پزیشک ئەم هەنگاوەی نابێ کارەکە بۆ خۆشی و بۆ پزیشکەکەش ئاسانترەکە. کەواتە باشترە لەسەر ئەو سیستمانە بەردەوام بن ئەوانەی کە ئەیانەوێ بە تەئکیدی چونکە ئێمە شتێکمان هەیە لە قانونی لە ڕێبەری خۆراکی پزیشکی خۆراکیە ئەوەیە کە ئەڵێت healthy plate یانی قاپێکی تەندروست، قاپێکی تەندروست پێک هاتووە لەوەی کە تۆ نیوەی قاپەکەت سەوزە بێ، ڕوبعێکی پرۆتین بێ، ڕوبعێکی کاربۆهایدرەیت بێ. یانی تۆ مەسەلەن لەگەڵیشیا تەبعەن چەوریە باشەکان وەکو لە گوێز و ئەڤۆگادۆ و زەیتی زەیتون و زەیتون و ئەمانە هەیە، لەگەڵیشیا دوو بۆ سێ ژەم لە میوەکان بە هەر میوەیەک کە میوەی دڵخوازی خۆتە بەڵام ئەمە یانی قەسدمان لە چیە یانی تۆ نیوەی قاپەکەت زەڵاتە بێ پارچەیەک مەسەلەن سنگی گۆشت سنگی مریشکە گۆشتە ماسیە لەگەڵ پارچەیەک لە نانی نان نان بێت یان برنج بێت تەبعەن نانەکە تا بۆر بێ باشترە برنجی بۆریش ئێستا هەیە دەست ئەکەوێ بەڵام کەمێک نرخی گرانە. باشە با باسی ئەوە بکەین سیستمی خەو تا چەند کاریگەری هەیە و لامان کاتیشا پرسیاری دوای ئەویش زۆر جار باس ئەکرێ میوە ژەهرە بۆ قەڵەوی نابێت و شەکری زۆرە. ئەمەوێ وەڵامی بەڕێزیشت بزانم وەکو پسپۆڕی خۆراک لەسەر ئەو بابەت. بۆ مەسەلەی خەو هەموو جارێ ڕێنمایی نەخۆشەکانمان ئەکەین ئەگەر تۆ بتەوێت کێش داگریت یان تەندروست بیت خۆراکی تەندروست شەرت نییە تۆ خۆت برسی بکەیت و وات لە خۆت بکەیت ژیانت لێ تێک بچێ بەڵام خۆراکی تەندروست و بە هێواش هێواش جوڵە لەگەڵ خەوی باش. خەوی باش قەزمان لە چیە؟ خەو ئەوەیە کە کاتی خۆی بنوویت و بڕێکی باشیش بنوویت و هەر لەگەڵیشیا ئەو خواردنانەی کە ئەبنە هۆی تێکچوونی خەو، خواردن و خواردنەوەکان وەکو لە کافاینەکانا هەیە کە ئەبنە هۆی تێکچوونی quality خەو وازی لێ بێنی لە ئێوارانا نەیخۆی چونکە خەو زۆر زۆر گرنگە بۆ ئارامی جەستە بۆ هۆرمۆنەکانمان باشتر ئیش بکا بەتایبەتی ئەکە تۆ نەنویت شەوێک دوو شەو سێ شەو لەسەر یەک تۆ ئەبێتە هۆی ئەوەی کە وەک وتم هۆرمۆنی سترێس بەرز بێتەوە هۆرمۆنەکانی ترمان هێواش بنەوانێ و هیلاک ببن بۆیە لەگەڵیشیا جەستە ئەکەوێتە حاڵەتی ئینزارەوانێ و هەموو پرۆسەی لەش خاوە باتەوە یەکێک لەوانە کێشیشە بۆ مەسەلەی میوە. لە ئێستا لە دنیایە لە ڕێبەری هەموو خۆراک هەموو ڕێبەرە خۆراکیەکانی هەموو جیهانە هیچ guideline ێک هیچ ڕێبەرێک باسی ئەوە ناکا کە میوە زەهر بێت یان ژەهر بێت بە عەکسەوانێ پێوی ئەڵێ پێویستە کات مرۆڤی ئاسایی لە ڕۆژێکا پێنج ژەم بۆ شەش ژەم لە سەوزە و میوەکان بخوات و زیاتر سەوزەکان و کەمتر میوەکان واتە سێ ژەم بۆ چوار ژەم سەوزە بێت و دوو ژەم بۆ سێ ژەم میوەی تیا بێ، میوە هەموو کانزا و ڤیتامینە زەرورەکانی تیایە، بەڵام پێ ئەچێ ئێمە لە هەندێ ڕێجیما بۆ ماوەیەکی زۆر کەم پێویست کات بڕی میوەکان کەم کەینەوانێ یان جۆرەکانی کەم کەینەوە بەتایبەتی لەو کەسانەی کە شەکرەیان هەیە پێیان بڵێین ئەم جۆرانە شەکر بە سەریعی بەرزەکەنەوە لە لەشا واتە تا شەکرەکەت کۆنترۆڵە بێ تۆزێ لەم میوانە دوور کەوەرەوە بەڵام جۆرەکانی ترە توانی بیخۆی بەڵام ئەوەی کە دایمە ڕێنمایی بۆ خەڵک کەین ئێمە ئەوەیە کە ئێمە زۆرمان حەز لەوەیە کە شەوان قاپێکی گەورە میوە بێنین دانیشین هەمووی بەیەکەوە بخۆین ئێمە ڕێنماییانەکەین کە دابەشی کەن میوەکە بەسەر ڕۆژەکانتانا نەک لە شەوانا و یان نەک هەر لە ژەمێکا شەرت نییە هەر لە شەوانا هەر یەک لە ژەمێکا بەیەکەوە هەموو میوەکان مەخۆ جیای کەرەوانی هەر میوە و لە کاتێکا. لەگەڵ وەرزش کردنایت بە شێوەیەکی دروست یاخود خۆراکەکە گرنگترە بۆ دابەزینی کێش بێگومان؟ بە تەئکیدی یانی ئەگەر ئێمە هەر بیر لە بیر لەوەش نەکەین یانی بڵێین ئیلا ئێمە ئەمانەیە دابەزین بۆ ئەوەی کە لەش و لارمان جوان بێ بیر لە تەندروستیمان بکەینەوە ئەو کەسانەی کە جوڵەی بەردەوامیان هەیە وەرزش ئەکەن هەست بە ئارامی جەستەیان ئەکەن هەست بە ئارامی دەروونیان ئەکەن و لەو قسانەی ئێمە تێ ئەگەن کە ئێستا باسی ئەکەین پێ وەرزش و جوڵە پێویستە بۆ مرۆڤ ڕۆژی 30 خولەک بۆ 60 خولەک هەفتەی چوار بۆ پێنج جار بەڵام ئێمە ڕێنمایی خەڵک ئەکەین بۆ ئەوەی کە مەسەلەن ئیمڕۆ ئیمڕۆ وەرزشی پێ ناکرێ ئەڵێ قەی نایخەمە سبەینێ سبەینێ پێی ناکرێ گەمە دووسبەی نا بیکە بە خویەک کە تۆ ڕۆژانە 30 کات 30 خولەک لە ماڵەک لە ماڵەکەی خۆشتا بێ ڕاڕەوێکی دوور و درێژە بێ حەوشەیەکت هەبێ 30 خولەک وەرە و بڕۆ و لەگەڵیشا ڕۆژانە بێت. چی زۆر بە ناتەندروست دەبینی لە شێوازی ژیانی ئێمەیا کە کاریگەری هەبێ لەسەر قەڵەوی، ئەوەی کە ڕۆژانە سەرنجەی لە ناو خەڵکا چی زۆر خۆی ناتەندروستە ئێمە بە ڕای زۆر بەڕێزت؟ حەز ناکەین بە خەڵک بڵێین مەسەلەن ئەو شتە بە تەواوەتی مەخۆن. بەڵێ. لەوانەیە ئەمە بۆ هەندێک کەس لە ڕووی تەندروستیەوانێ بە پێی حاڵەتی تەندروستی ڕاست بێت بۆ ماوەیەکی کەم و دیاریکراو، بەڵام هەموو جارێک ئەمانەیە بە خەڵک ئەوە بڵێین کە ئێستا خواردن زۆر بە ئاسانی دەست دەکەوێ، و خواردن زۆر ئیبداعی تیا ئەکرێ لە ڕووی لەزەت و لە ڕووی شێوە و لە ڕووی هەموو شتێکەوانێ جۆرەها جۆری ڕێستۆرانت ئەوانە هاتوو زۆر ئاسانیش دەست دەکەوێ بۆیە پێیان ئەڵێین کە کاتێک تۆ ئەچی بۆ ڕێستۆرانتێک پێویست ناکات تۆ لیستی خواردنەکان هەمووی شمولی تۆ ناکات بە پێی تەندروستی خۆت هەڵیبژێرە ناڵێین مەچۆ بۆ ڕێستۆرانت و خواردن داوا مەکە ئەوە مەکە بەڵام کەمی کەرەوە و لەگەڵیشا کە سەیر لیستی خواردنەکانی کرد هەمووی بۆ تۆ نابێ قەی ناکە لە مانگێکا جارێک ئەوپەڕی دوو جار بە پێی تەندروستی خۆت ئەو خواردنە بخۆی کە زۆرت حەز لێیە نەک زۆر بێ دڵی خۆت بکەی بەڵام ئەوە بزانە ئەمە نابێ کارێکی ڕۆژانە بێ چونکە بەردەوامی و کارێکی وەکو کارێکی ڕۆژانە و هەموو ڕۆژێک و چەند ژەمێک لە هەفتەیەکا ئەوە کارەساتەکە لە دروست دەکا. خواردنە زستانەکانا بە نموونە قەل و قاز زۆر ئەخورێت بێگومان ئەگەر بە برنجەوە باسی بکەین و لەهەمان کاتیشا خواردنی سەر و پێ، خواردنی ترخێنە کامیان بە تەندروست دەبینی یاخود هەمووی تەندروستە گەر بە ڕێژەیەکی کەم بێ و کامیان ئەکرێ هەفتانە چەند جارێ بخورێت؟ خۆی ئەزانی چۆنە خواردنە کوردەواریەکان خواردنی تەندروستن یەکێکە لەو خواردنە تەندروستانە گەر ئێمە بتوانین بە شێوەیەکی تەندروست بیخۆین ئێمە زۆر جار لە چۆن بڵێ لە ڕێجیمەکانمانا سنگی قەل و قاز و ئەوانە دائەنێین لەبەرئەوەی کە بەسوودن بەڵام کاتێ بەسوود نین کە تۆ بە پێستەکەوە لێت نابێت زۆر زۆر لە ئاوە چەورەکەی بخۆی لەگەڵیشیان نانێکی زۆری پێوە بخۆی برنجێکی زۆری پێوە بخۆی شەوان درەنگیش بێ. بەڵێ ئینجا دوای ئەوە مەسەلەن لە میوانی بی شیرینی بەدوا بخۆی ئەمە ناتەندروستە بەڵام لە ڕووی ئەوەی سەروپێ و ئەوانە ئەگەر کەسەکە تەندروست بێت ئەتوانێت مانگی جارێک سێ مانگ جارێک بە پێی تەندروستی کەسەکە بەڵام کەسەک کە تەندروست نەبێت یانی حاڵ مەسەلەن زەخت و نەخۆشی دڵ و ئەو حاڵەتانی لەگەڵایە باشتر وایە یان نەیخوات یان بڕێکی کەمی لێ بخوا لە فەترەیەکی دوور و درێژا خواردنێکی وەکو ترخێنە خواردنێکی زۆر بەسوودە یەکێکە لەو خواردنانەی کە دەوڵەمەنە بە هەموو جۆرە کانزا و ڤیتامیناتەکان. یانی خواردنێکی زستانەیە وزەیەکی باش بە خەڵک ئەبەخشێ بەڵام گرنگ لەوەیە کە بە شتی زیایی لەگەڵا نەخورێت و نان و ئەو شتانەی پێوە نەخورێت و ئەگینا ئەتوانن کەسەکە باشە باسی کەم خەویت کرد بەڵام ئەوەی ئێستا لە ناو گەنجانا هەیە تێکچوونی خەو و درەنگ نووستن و درەنگ هەستانە ئەمەش خۆی بۆ خۆی کاریگەری لەسەر زیادکردنی کێش هەیە یاخود کەم خەویەکە زیاتر کاریگەری هەیە؟ تێکچوون کات جسمی ئێمە کاتێکی خۆی هەیە کاتێکی دیاریکراوی خۆی هەیە یانی جسمی ئێمە ئەیناسێتەوە ئەم کاتە شەوە یان ڕۆژە سیستمێکمان هەیە ئێمە بە تایبەتی گەنجەکان زۆر زۆر تێکچووە ئەو سیستمە تیایانە کە بەڕاستی بێ خۆی لە لە ئەسڵا بتەوێ بێ لە سەعات دەوە بن کەسەکە لە ناو جێگا بێ نووسێ بەس تەئکیدم کەس ئەمە ناکا بۆیە بە نەخۆشەکانمان ئەڵێین هیچ نەبێ پێش سەعات دوانزەی شەو نووستبێتی. هیچ نەبێ سەعاتێ بۆ دوو سەعات پێش ئەوەی کە بنووی بە بەردەوامی مۆبایل و ئایپاد و شت بە دەستەوە نەبێت چونکە ئەو تیشکە quality خەوەکەت تێکا و درەنگ ئەو خاتە خەوی قوڵەوە. ئەگەر گەنجەکانمان لەگەڵ ئەوەی کە درەنگیش ئەنوون quality خەویان باش نییە یانی کە ئەو هەموو لە ڕۆژیشا بە حساب تەعویزی بۆ ئەکەنەوە هەڵەسن هەر گیانیان یەشێت و ئەمانە ئەبێتە هۆی ئەوەی کە تۆ وەکو وتم هۆرمۆنەکانت بە باشی ئیش نەکا ئەگەر بشنویت کاتێکی زۆریش بنوی quality خەوت باش نابێت و لەگەڵیشیا کاتێک نایی بە جەستەت ئارام بێتەوانێ. باشە دکتۆرە ئەمەوێ باسی شتێک بکەم زۆر زۆر جار دایکان ئەوانەی کە شیری خۆیان ئەیەن بە مناڵ. باسی ئەوە ئەکەن کە لە هەمان کاتیشا ڕێجیمی خۆراکی ئەکەن و زۆر شت ناخۆن و خۆیان لە خواردن ئەگرنەوە. بەڕای بەڕێزت کاتی شیر پێدان و کاتی شیر پێدانی سروشتی کاتێکی گونجاوە بۆ ڕێجیمی خۆراکی یاخود ئەکرێ بکرێ بەڵام لەژێر ڕێنمایی وردی پزیشکی پسپۆڕا بێ بۆی زیان بە quality شیرەکە نەگەیەنێت؟ بەڵێ ئێمە عادەتەن لە هەفتەکانی کۆتایی دووگیانیە ڕێنمایی ئەو خانمانە ئەکەین هەمیشە کەیەن بۆ لامان پێیان ئەڵێین هەوڵبە هەوڵبە بۆ ئەوەی کە تەندروستی خۆت و کێشی خۆت و تەندروستی و مناڵەکەشت شیری خۆت بە بە مناڵەکەت ئێمە ئەمە یەکەم قسەمانە چونکە ئەمە یانی لە 24 کاتژمێرا کە شیر ئەیا بە مناڵەکەی وەکو وایە 60 خولەک لە ڕۆژەکەیا جوڵە و وەرزشی هەبێت ئەمە یارمەتی ئەیا کێشی دابەزێنێ لە لایەکی تریشەوانێ پێشیان ئەڵێین تۆ لە سێ مانگ بۆ شەش مانگی یانی بیدایەتی دوای مناڵ بوونەکە یانی ئەکەوێتەوە سەر تەندروستی مناڵەکەشی بەس بە تایبەتی سێ مانگی یەکەم شیری خۆت بە بە ئیسراحەت خواردنی خۆت بخۆ بە ئیسراحەت بەڵام خواردنەکان بن کە نزیکن لە سروشتەوانی ئەو خواردنانە بن. واتە شیرینی نەبن؟ شیرینی و شتە دەستکردەکان نەبن باشتر وایە کە حەزیان بە شیرینی بوو میوەکان هەڵبژێرن یان ئەوتا خۆیان شتێک لە ماڵەوە دروست کەن چونکە ئەم سێ مانگەی ئەوەڵ کە گرنگە کە مناڵەکە تەواوەت بە تەواوی ئیسفادە لە شیری خۆت بکا ئەگەر زانیمان کێشە دوای سێ مانگ چۆ هێواش هێواش کێشی ئافرەتەکە دابەزێ ئەو خوێنە زیا و ئەو ئاوە زیا و ئەو وێڵاش و شتێک کە هەمووی ئەڕوات کێشەکە تەبعەن زۆرینەی زۆری کێشەکە لەوانەیە ئەگەر تۆ زیاخۆری و نەکردبێ لە کاتی دووگیانیا کە کێشت دابەزی ئینجا سەیرەکەین دوای سێ مانگ بۆ شەش مانگ ئەگەر کێش هەر وەکو خۆی بوو یان زۆرتر بوانێ ئەو کاتە ئەیانخەینە سەر جۆرە پارێزێک نەک ڕێجیمی ئەوەی کە برسی بکەین جۆرە پارێزێک کە چەند خواردنێک کە زەرەر بە شیرەکە ناگەینێ بۆ مناڵەکە لێیان ئەگرینەوانێ و دوای ئەوە کە زانیمان بزانین تەبعەن ئەمە سەیری ئەوەشەکەین بزانین حاڵی ئافرەتەکە لەگەڵیا چۆنە بێ چونکە نابێ سترێس بێ بەڵام ئەوەی کە گرنگە کە ئەو جۆرە پارێزە تەئسیر لە بڕی شیرەکە ناکات، لەبەر ئەوەی بڕی شیرەکە پێویستی بە ئاو خواردنەوەیە و بڕی پێویست لە خواردن وەرگری لەو ڕۆژە لەگەڵ ئەو مناڵە چەند مەمکی دایکەکە ئەمژێت. کەواتە قسەکەی بەڕێزت ئەوەیە لە شەش مانگی یەکەما. سێ بۆ شەش مانگی یەکەم بە هیچ جۆرێ خۆیان نابێت ڕێجیم لە خۆیانەوە بکەن و دوای ئەوە دواتریش لە ژێر سەرپەرشتی پزیشکی پسپۆڕا بێت. بابەتی خواردنە خێراکان ئەوەی ئێستا هەرچیت بوێ لە مۆبایلەکەوە ئەکرێ داوای بکەیت ئەزانین زیانی هەیە بەڵام چۆن وا بکەین کە کەمترین زیانی هەبێ یاخود نەخواردنی باشترینە؟ ئێمە ئەتوانین تەبعەن کە کەسێک ئەڵێیت هەیە کەسێک ئیرادەی باشترە لە کەسێکی تر بەڵام ئێمە ئەو خواردنە پێویست پێویست نییە بۆ جەستەمان ئێمە خواردنی تر زۆر زۆر هەیە وەکو وتم خواردنە کوردەواریەکانمان زۆر باشترە لە خواردنەکانی تر هەرچەنە خواردنە کوردەواریەکان زۆر جار لە ڕێستۆرانتەکانیش بە شێوەیەکی ناتەندروست دروست دەکرێ پێیان ئەڵێین وردە وردە کەمی کەنەوە و بە تایبەتی کێشەمان هەیە لەگەڵ ئەو کەسانەی کە لە کارن و زۆرینەی کات خواردنەکان داوا ئەکەن یان لە ڕێستۆرانتەکان ئەیخۆن ئەڵێن کەمی کەنەوانێ یان ئەو لە لیستی خواردنەکانا ئەوە هەڵبژێرە کە بۆ تۆ ئەبێ یان مەسەلەن لە ڕێستۆرانتێک خواردن ئەخوا پێی بڵێ من کێشەیەکی تەندروستیم هەیە یان حەزەکەم خواردنەکەم بەو شێوەیە بێ بەو شێوەیە داوای کە بەڵام لە کۆتاییشدا دایمە ئەڵێین ئەم خواردنی ڕێستۆرانت و fast food و شتانە هەڵگرن بۆ کاتێک کە لەگەڵ ئازیزانتانا کۆ ئەبنەوانێ نەک بیکەن بە شتێکی بەردەوام. زۆر باشە با باسی پسپۆرەکەی بەڕێزت بکەین تەنها ئەوانەی کە کێشیان زۆرە یاخود قەڵەون ئەکرێ سەردانی پسپۆرەکەی بەڕێزت بکەن یاخود کێن ئەوانەی کە سوود لە پسپۆڕی بەڕێزتان ئەبینن؟ ئەو کەسانەی کە سوود لە پسپۆڕی خۆراک و کێش ئەبینن ئەو کەسانەن کە کێشیان کەمە زۆر کەمە لە ڕووی تەندروستیەوە کەمە کە تەئسیری لەسەر تەندروستی و جەستە و ژیانیان کردووە و لەگەڵ ئەو کەسانەی کە کێشیان زۆرە و لەگەڵ ئەو کەسانەی کە بەهۆی کێش زۆریەوانێ تووشی چەندەها کێشەی تەندروستی بوون لەوانە بەرزەپەستانی خوێن و شەکرە و نەخۆشی دڵ و جۆرەها نەخۆشی هەرس و جگەر و ئەمانە و لەگەڵیشیا ئەو کەسانەی کە جۆرە نەشتەرگەرییەکیان کردووە لە نەشتەرگەریەکانی دابەزینی کێش کە تووشی چەند جۆرە مزاعەفاتێک ئەبن ئەتوانن و هەروەها ئەو کەسانەی کە کێشەی بەردەوامی ڕووتانەوەی قژ و ئەوانەیان هەیە و بە بەردەوامی مەسەلەن کرێم و شت ئێن لە قژیان بەبێ ئەوەی کە بزانن کێشەکە لە ناوەوەیە ئێمە ئەبێ ئەوەیان بۆ بدۆزینەوە کە مەسەلەن ڤیتامین و کانزاکانیان کێشەی هەیە یان کەم خوێنن ئەمە سەبەبەکەی لە ناوەوە حەل کەین ئینجا پێیان ئەڵێین بەردەوامبە لەسەر شتانی دەرەوە. شتێک ماوە بە چارەخوازانی بڵێی ئەوانەی ڕۆژانە ڕووە. بکەنە بەڕێزت ئەو بەرکەوتنەی لەگە خەڵک هەتە لە چیا گرفتتان هەیە بۆی باشتر ڕوونتر بین لەگەڵ خەڵک. ئێمە حەزەکەین ئەوە بڵێین کە هیچ کەسێک جسمی لە کەسێکی تر ناچێ، هیچ با کەسێک تەندروستی لە کەسێکی تر ناچێ، بۆیە ئەو ڕێجیمەی کە هاوڕێک دەکا لەوانەیە تۆ کێشە بۆ تەندروستیت دروست کا و بۆ داهاتوو کێش دابەزینی داهاتووت، هەروەها ئەوان ئەمانەی ئەوانە بڵێین هیچ کەسێک پێویست ناکا خۆی مەحروم کا لە هەموو شتێک یان کە چووە ڕێجیمەوە ئیتر تەواو بڵێ ئیتر دنیا کۆتایی هات لای من، تۆ پێویستە کا خواردنەکانت لە پێشا ڕێجیمێ بکەیت کە بگەیتەوە کێشی ئاساییت دوای ئەوە ژیانێکی شێوازێکی ژیانێکی تەندروست بەڕێ بکە نە قەڵەو ئەبیتەوە نە تەندروستیشت تێکەچێ. سپاس بۆ بەڕێزت زۆر سپاس بۆ دکتۆرە میوانداریتان. پروشە شوان پسپۆڕی خۆراک و ڕێجیمی خۆراکی. ئومێد دەکەین کە هەموو لایەک ساخ و سەلامەت بن سوودتان بینیبێ لەو ڕێنمایە وردانە.